رخراوی ژیانەوە و بە پێویستی دەزانێت وەزارەتی پەروەردە لە سیستەمی خوێندندا گرنگی زیاتر بە پرۆسەی بەدناوی ئەنفال بدات. لە سیمینارێکدا کە لە مۆنۆمێنتی ئەنفال لە شەمشەماڵ بۆ ناوەندەکانی خوێندن ڕێکخرا، دەستەی دامەزرێنەری ڕێکخراوەکە تیشکی خستە سەر قۆناغەکانی پرۆسەی بەدناوی ئەنفال و ئامانج و دەرهاویشتەکانی ئەو تاوانە قێزەوانەی کە دەرحەق بنەتەوەی کورتکرا خستە ڕوو. با ئامانجی ئاشناکردنی نەوەی نوێ بە تاوانەکانی ئەنفال لە مۆنۆمێنتی ئەنفال لە چەمچەماڵ سیمینارێک بۆ ناوەندەکانی خوێندن لەو سنوورە ڕێکخراو لەلایەن سەیفەدین کەیفا دەستەی دامەزرێنەری ڕێکخراوی ژیانەوە تیشخرایە سەر قۆناغەکانی پرۆسەی بەدناوی ئەنفال و ئامانج و دەرهاوێشتەی ئەو تاوانە قێزەوانەی سەدەی ڕابردوو کە دەرحەق بنەتەوەی کورت کرا ڕوونکرایەوە. با پێویستیشی زانی وەزارەتی پەروەردە لە سیستەمی خوێندندا بە شێوەیەکی فراوانتر پرۆسەی بەدناوی ئەنفال جێ بکاتەوە و گرنگی پێبدات. بەداخەوە ئێستا لە پرۆسەی خوێندن و مەنهاجی خوێندنە ئەم تاوانە بێنوێت لە پرۆسەکانی خوێندنە نیە. بۆیە هەر لێرەوە داواکاری لە حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پەروەردە بەتایبەتی هەتاکوکەی، یعنی هەتاکوکەی ئەم تاوانە بێنوێت کە دەرحەق بە میلەتەکەمان کرد تاکوکەوی لە پرۆسەکانی خوێندنە ڕەنگ نەداتەوە. چونکە ئەمە تاوانێکە بە ڕۆژێک و تەنها لە چواردەی چوار و تەنها لە کەناڵەکانی ڕاگەیاندن و تەنها لە بۆنەکانە ئەم تاوانە بچووکراوەتەوە. بۆ ئیدی ئەبێم تاوانە فراوان بکەین، چونکە ئەمە تاوانێکە دەرحەق بە میلەتی کورد کرا، تاوانێکە هەتاکو یعنی هەرگیز ئەو هەرگیز لەبیر ناکرێت. بۆ ئێمە ئامانجمانەوەی ئەم تاوانە بێنەیە بە تاک بە تاچی ڕۆڵەکانی کورد بناسێنێ. ئامادەبووانیش بە گرنگییەوە باسیان لە ئەنجامدانی ئەو جۆرە چالاکیانە کردو با پێویستیان زانی بەردەوامیان هەبێت بە ئامانجی ڕوونکردنەوە و ئاشناکردنی نەوەی نوێ بەو تاوانە قێزەوانەی کە ئامانج لێی قڕکردن و سڕینەوە و لە ناوبردنی مێژوو و کلتور و نەتەوەی کورد بووە. بە شێوەیەکی تەواوی بژیدی ئەم جۆرە کۆڕ و سیمینارانە ناکەین بۆ ناساندنی تاوانی خێزەونی ئەنفال بە سەر جەمنەوەکانی ئێستا و داهاتوو و ئەوەی کە بەلای منەوە گرنگ بوو ئەوە بەبیربێنمەوە کە ئەبایە باس بکرایە لەم سیمینارە، ئەویش ئەو بوو کە حەوزەی چەمچەماڵ یان قەزای چەمچەماڵ و شۆڕش لە ئەو سەردەمەیە کە هیچ دروستکاییەک نەبوو بۆ بەرەنگاربوونەوەی ڕەشێبی بەحەس، تەنها شوێن بوو کە لە جی شاڵاوەکانی ئەنفال ڕاپەڕین و لەو ڕاپەڕینەشا کە حاڵی حازر لەم شوێنەیە بەشداربێ ئەو ڕاپەڕینە مەوجودە و هەیە لەن ڕزگار کرد. من زۆر بە زەروریە زانم لەبەرەوەی ئێمە ئەم جیلەمان کە تازە پێگا ڕەنگە زۆر ئاشنانە بن تەنها بیست بێت یان نانی ناوی ئەنفالیان بیست بێ قۆناغەکانی نەزانن چۆن بووە، کێ سەرپەرشتی کردووە، چیمان بەسەر هاتووە. ڕاستە خۆیان مەنهەجیان هەیە، بەڵام بەقوڵی نەچوەتە ناو بابەتەکەوە تاکوان مەعلوماتی زۆریان هەبێ. بەشداریمان کە لێرە شتێکی زۆر پێویست بوو بۆ تێگەشتین قۆناغەکانی ئەنفال بە چەند قۆناغ ڕۆشتەوە. پێویستمان زیاتر لەم سیمینارە بۆی هەر تاکێک لەم سنوورەیە کە شارەزاتر بێ لە ئەنفال، ئەنفال چی بووە، کێ کردوەتی، مەبەستەکەی چی بووە. سوودی زۆری پێگەیاندی چونکە ئێمە پێش ئەوە ئێمە دەوەی دوای ئەوان بووین و هیچ شتێکمان دەربارەی نەزانیوە و بە ئێمە باشتر بوو سوودمان لێبینی. ڕژەمی باعسی لە ناوچوو باش قۆناغ و لە شەش ناوچەی جیاوازی باشووری کوردستان پرۆسەیەکی لە ژێر ناوی ئەنفال بۆ سەر نەتەوەی کورد دەست پێکردو بە سەدان هەزار مرۆڤیان بێسەر و شوێن کرد. ئێستا کە 27 ساڵ بەسەر ئەو تاوانەدا تێدەپەڕێت پێویست دەکات نەوەی نوێی پێ ئاشنا بکرێت و لە ناوەندەکانی خوێندنیشدا گرنگی زۆری پێبدرێت. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای چەمچەماڵ.